پارچەکانی فڕۆکە میسرییەکە دەدۆزرێتەوە و هێشتاش ئاشکرا نییە ئایا هێرشێکی تێرۆریستی بووە یان نا. دانیشتوانی گەڕەکی سەدر لە بەغدا لۆمەی ڕێبەرانی عێراق دەکەن. ئەمریکا و هاوپەیمانە سەرەکییەکانی تاوتوێی ڕەواندنەوەی نیگەرانییەکان دەکەن لەسەر چۆنێتی بازرگانیکردن لەگەڵ ئێراندا. لە واشنتنەوە کورد کۆنێکشنتان پێشکەش دەکرێت. کورد کۆنێکشن ji beşê Kurdî li Washington tê amadekirin û bi zindî li ser kanala NRT tê weşandin. Firoka Misrî ya Egypt Air 804 ku wendayî bûye hîna rewşa wê ne diyar e, tevî 66 rêwiyên wê jî ku kes nizane çi li paş vê bûyerê ye. Gelo karekî terorê ye yan jî şaştiyên teknîkî ne? Xalid Fetah zanyariyên zêdetir di raporta xwe de bo we amade kiriye. Vekolîner hewl didin egerên hindabûna firoka Airbus A 203 ku 66 rêving helgirtibûn aşkera bikin. Firoke li demjimêr 11 şev bi serdemê Fransa Firokexana Charles de Gaulle bi cih hêla û ji berî 20 deqîqa ji gehiştina firokê, firokevanî digel pişka hatinûçûna asmanî axift û got rewş asayî ye û piştî hingê bi sê çirkan firoke li ser radarê nema. Leşkerê Misrê ragihand parçeyên firokê piştî rojekê ji lêgeranê hatine dîtin. Peyvdarê leşkerê Misrê General Mihemed Semîr di beyannamekê de ku li ser malpera xwe ya Facebookê belavkirî dibêjitin firoke û gemiyên leşkeriyên Misrê ew ên erkên lêgeranê dikin parçeyên firokê û alavên rêvinga dîtin. Serokê Fransa bi nizîkî tevlî vê pirsê bûye û aşkirakirina egerên vê rîdanê bi erkê welatê xwe dibîne. Mais nous avons aussi le devoir de. Erkê me ye em egerên vê rûdanê aşkira bikin. Her tiştekê pêdivî bû desthilatdariya Yûnanistanê û Misrê yê hatiye berhevkirin. Bû dîtina parçên firokê ku dê rastiyan aşkira ket ka ev rûdane peywendî bi kirdareka terorîstî ve heye yan na. Karbidestên Misrê dibêjin tîmeka hevbeş ya vekolînerên Berîtanî û Fransî digel şarezayên kompaniya Airbus hewlên aşkirakirina keftina firokê didin ku îhtîmala kirdareka terorîst bi xwe ve digirit. ما نقدرش نستبعد حاجة في الوقت الحالي. Em nikarin çi tiştî dûr bixin yan piştrast bikin. Divê hemû karê tîmên vekolînê bi dawî bên û li gorî wê em ê wê rewşê û egeran ron bikin. Wezîrê Derve yê Amerîka John Kerry xem û perîşaniya xwe li ser keftina firoka Misrî diyar kir û nexwest pêşbîniyan derbareyê rîdanê bidet ka çend peywendî bi kirdareka terorîst ve heye. I want to express my condolences to Egypt. Ez dixwazim serxweşiyê li Misrê û li hemû wan welatan bikem ewên keftina firokê bandor li wan kirî. Welatên Yekgirtiyên Amerîka beşdarî bizavên lêgerînê ye bo aşkirakirina rastiya vê bûyerê. Li Firokexana Qahîre malbatên qurbaniyan bi xem û dilşikestî li hêviya peyamekê ne. Ew dibêjin firoke winda ye. Neşên çi zanayariya bidin heta piştrast nebin. Hindabûna firoka MS 804 ya Misrî tirs û nîgeraniyên ewlehiyê nîkirine ve piştî firoka Rûsî li asmanê nimçegirava Sîna li 31 meha 10 sala borî keftî xwarê. Xalid Fetah, Dengê Amerîka. وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و سیان لە هاوپەیمانە سەرەکیەکانی لە ئەوروپا، بەریتانیا، فەرەنسا، ئەڵمانیا دەڵێن دەیانەوێ ئەو نیگەرانیانە بڕەوێننەوە کە سەبارەت بە کارداری و وەگەرخستنی سەرمایە هەن لەگەڵ کۆماری ئیسلامی ئێراندا. وەزارەتی دەرەوەی ئەمریکا داوا لە کۆمپانیاکان دەکا ڕاستەوخۆ لەگەڵ حکوومەتەکاندا لە پەیوەندیدا بن وەک لەوەی دەرفەتەکان لەدەست بدەن بەهۆی نەبوونی زانیاریەوە. ئەمریکا و ئەوروپا زۆربەی سزاکانیان لەسەر ئێران لادا پاش قایلبوونی تاران بە دەستبەرداربوون لە بەرنامە ناوکیەکەی. پێشتریش سەرۆک ئۆباما وتبووی کاتێک ئێران موشکی باڵستیکی تاقی دەکاتەوە لەگەڵ دروشمی لەناوبردنی ئیسرائیل ئەوە کارداریەکان پشێویان تێدەکەوێت. سارا لۆکا کەچا نیجیری یا دویەمە ku hatiye rizgarkirin ji destê Boko Haram û vedigere mala xwe piştî du salan ji revandina wê ji aliyê Boko Haram ve. Her wiha jî Emîna Elî ya 19 salî ku ew keça yekem bû ji destê Boko Haram hatibû rizgarkirin di doh pêncşemê de li Abuja tevî zaroka xwe ya çarmehî bi serokê Nîcîrya re kom bû. Boko Haram di 14 Nîsana sala 2014 de êrişî dîbistana keçan kir li bajarokê Çîbokî û 219 keçên şagirt revandiye. ناوچەی باشیک لە نزیک شاری موسڵی باکووری عێراق هێزی پێشمەرگە و ژمارەیە تانکی تورکیای لێیە، وەک کاوە عومەر پەیامنێری دەنگی ئەمریکا دەڵێ بۆ پاراستنی ناوچەکە لەوێن. میحوەرێ باشیکێ کێمتر ژ دeh کیلۆمەتران ژ باژارێ موسڵێیێ دیرە و دکەڤیتە ئالیێ باکۆرێ ئەڤی باژاری. دێ هەمان دەم دا ئەڤ میحوەرە ژ چیایەکێ درێژ پێک تهێتن و هێزێن پێشمەرگەی و دگەل چەند زریپۆشەکێن سوپایێ تورکیا لێ بەربەڵاڤن. لەوما دهێتە نیاسین ب جهەکێ ئستراتیجی ل دەشتا مۆسڵ. میحوەرە زۆر گرنگە لەبەرئەوەی خەتەکی ستراتیجیە بەسەر موسرەوە. ئەتوانی ڕێگرێک بی لە ئەوەی کە داعش ڕێگر بی ڕێی بگیرێ لەوە هجوومکردنی بەرەو ئەو ئەگەر ئەو لوتکە شاخانە بگیرن و عیسا بکە دهۆک ئەکەوێتە مەعسەرە لەبەرەوە زۆر زۆر ئێرە زۆر جێیەکی ستراتیجیە سە ئەو چیای بەعشیقەی ڕۆژانەش ئەوان هەولەدەن لۆ ئەوەی بێنە سە ئێرە ئێرە داگیرکەن بەرام نەتوانن. سەرەڕای گرنگیا ئەڤی میحوەری پێشمەرگێن چیایێ باشیکێ وەسا بۆ دەنگێ ئەمریکا دیار دکەن کو ژ لایێ چەک و تەقەمەنیان ڤە گەلەک کەم و کوڕی هەنە، لەوما دخازن پیتەدانەکا ئێکجار زۆر بۆ میحوەرێ باشیکێ هەبیتن. تۆپخانەیەکی تورکی لێ دانراوە، دەباباتیان لەوێ داندراوە، گەر گرنگیەکی زۆری نەبایە ئیهتیمامێکی ئەوەندەی پێ نەدەدرا، کەتیبەکی وەها نەهاتێرە. ئەوان هەموو مەقسەدیشیان مەفرەقی ناوەران کە لێرە زۆر نزیکە بۆ ئەوان خەتەکە توانی قەتعی بەینی دهۆک و هەولێر بکە ئەوان گرنگێکی زۆری پێدەن زۆر محاولیان کردیە بێنەوە سنوورەی ئەو سەر شاخەی بگرن نیانتوانی بگرن واهی وەکو پێویست چەکی کە هاتووە لە هاوپەیمانان وەرگیراوە وەکو پێویست نییە وەکو پێویست نییە لە ڕووی تەقەمەنیش ڕاستە کەم و کوڕیمان نییە هەتا حەدێک باشە تەنها ئەوەی کێشەی ئیداریە زیاتر کێشە ئیداریە کە لەسەر وەزارەتە وەزارەت نزیک لە هەشت مانگە نەسریەی لیواکانی نەناردیە. ئەڤە چیایێ باشیکێیە کو دکەڤیتە باکۆرێ باژارێ موسڵێ، چەپەرێن هێزێن پێشمەرگەی کێمتر ژ کیلۆمیترەکێ ژ چەکدارێن داعش دیرن. چەند جارەکان چەکدارێن دەولەتا ئیسلامی هەوڵێن کونترۆلکرنا چیایێ باشیکێ داینە. بۆ وێ یەکێ کو رێکا دناڤبەرا دهۆک هەولێر دا کونترۆل بکەن. بەلێ هەمی هەوڵێن وان هاتینە تێکشکاندن. کاوە عومەر دەنگێ ئەمریکا دەشتا مۆسڵ چیایێ باشیکێ. ئەمڕۆ هەینی لە پەرلەمانی تورکیا دەنگدان دەکرێت بۆ لادانی پەناپارێزی لەسەر یەک لەسەر چواری ئەندامانی پەرلەمان. ئەم هەنگاوەش زەمینە خۆشکردنە بۆ دادگاییکردنی ئەندامە کوردەکان لە پەرلەماندا و لەوانەیە ناجێگیرییەکی تری سیاسی لەم وڵاتەی ئەندامی ناتۆدا بێنێتە ئاراوە و هەروەهاش دەشێ توندوتیژی تریشی بەدوادا بێ لە نێوان کورد و حکوومەتی تورکیادا. ئاکەپە ئەم هەنگاوە بە گرنگ ناودێر دەکا، وەک دەڵێ بۆ ئاسایشی نیشتیمانی تورکیا گرنگە. هەر لەم سەروبەندی کێشانەدا و لەم ماوەیەی ڕابردوودا باس و خواسێکی زۆر لەسەر پەیماننامەی سایکس پیکۆ کراوە و بەردەوامیشە لەو ڕوانگەیەوەی ئەگەری گۆڕانکاری لە نەخشە سیاسیەکەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بێنێتە ئاراوە. ئەم ئەگەرە چۆن دەبێ؟ سەرهەنگ حەمەسەعید لە نێوەندی وڵاتە یەکگرتووەکان بۆ ئاشتی میوانی کوردکۆنێکشنە بۆ وەڵامدانەوەی چەند پرسیارێک لەسەر ئەگەرەکانی ئەم گۆڕانکارییە. کاک سەرهەنگ زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ میوانییەکەتان. ئەڵبەتە سەد ساڵ لەمەوبەر کاتێک کە پەیماننامەی سایکس پیکۆ مۆر کرا، دابەشکردنی ئیمپراتۆریەتی عوسمانلی بوو. لە ئێستادا ئیمپراتۆریەت نییە، بەڵام شەڕێکی ئاینزایی گەورە، خوێنایی سەخت لە ناوچەکەدا هەیە، سوریا عێراق بە نموونە. ئەم شەڕە ئاینزاییە ئەگەری ئەو گۆڕانکارییە لە نەخشەی سیاسی ناوچەکەدا دێنێتە ئاراوە؟ ئەوەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ڕۆیە زۆر کەس لە چاوی ئاینزاییەوە تەماشایەکە، بەڵام لە بنەڕەتە ڕاستیە ململانێی دەسەڵاتە لە ناو لە نێوان چەند هێزێکی سەرەکی نێودەوڵەتی و ناوچەکەیە. کە نمایندەیی ئەو هێزانە سعودیە و وڵاتانی کەنداو ئێران و تورکیایکە کە ئەمە لایەنی نەژادی و لایەنی تر ئەهێنێتە کایەوە. گۆڕانکاری سنوورەکان بە ڕای من ئەگەر سایکس پیکۆ ئەمڕۆ بڵێ کۆتایی پێهاتوە کە کۆتایی پێ نهاتووە ناکاتە ئەوەی کە ئەو ململانێیانە کۆتایی پێ بێ لەبەرەوەی کە ئەم وڵاتانە بەرژەوەندیان هەیە لەو ناوچەوەیە و پێکایانیان و کێبڕکێکان هەر بەردەوامە بێ. لەشکرەکان سنوورەکانی وڵاتانی خۆیانیان بەزاندووە. لەشکری تورکیا لە عێراقدایە، ئێران لە سووریادایە، هاوپەیمانان و وڵاتانی تری زلهێز لە جیهاندا لە ناوچەکەدا بڵاو بوونەتەوە. ئەمە چ گریمانەیەکەیە؟ ئەمە کاتەوەی کە دۆخی ناوچەکە لە ڕاستیا لەو دۆخی کە تایە بوو لەوانەیە لە 100 ساڵی ڕابردە و وردە وردە بە تایبەتی لە پاش شەڕی عێراق لە 2003 و لە بەهاری عەرەبیە وردە وردە سەقامگیریەکە لاواز بووە و سەروەری ئەو وڵاتانە ئەو سنوورانی کە هەبووە بەرەو بەرەو خوار چووە ئەو هێزانە کە ئێستا لە ئەرزان لەبەرەوەی کە ئەو هاوپەیمانیانەی کە هەیان بوو لەو وڵاتانەیە لاواز بوون ناتوانن بەرژەوەندی ئەم گەورە هێزانە و ئەم هێزە ناوچەییانە ئیقلیمیانە بپارێزن وەکو پێش بۆیە ئێران تورکیا یا لایەنی تر ناچارن هەستەکەن ئەبێ هێز بەرنە ئەوێ بۆی کە ئەو بۆشاییە پڕکەنەوە کە لاوازیە دروستی کردووە. ڕۆژاوا گەیشتۆتە ئەو بڕوایەی کە پێویستە نەخشەی سیاسی ئەم ناوچەیەی جیهان بۆی ئەو گەرمۆکێشانەی کە هەن بگۆڕرێت، ئەگەر گەیشتۆتە بڕوایەکی لەو شێوەیە بە ڕای تۆ گۆڕانکارییەکە لەسەر ئاستی نەتەوەیی دەبێ یاخو لەسەر بنچینەی ئایین و ئایینزایی؟ ڕۆژئاوا و ئەمریکا و ئەوروپاش باس لەوە ئەکەن ئێستا ئایا پاش 6 ساڵ پاش سایکس بیکۆ لە ئەم ڕووداوانە ئایا سنوورەکان بەرەو کوێ ئەڕۆن ئاڕاستەکانیان بەرەو کوێ بێ پێم لە قسە و باسی لەسەر هەیە بەڵام پێم وانییە وەکو سیاسەت وەکو کردار ئێشتا گەیشتبنەوە ئاستێک کە بڕیاریان نابێت ئەم سنوورانە بگۆڕن بەڵام بڕیار قسە لەسەر ئەوە کراوە و قەناعەت لەسەر ئەوە دروست بووە کە لە ناو ئەو سنوورانەی کە ئێستا هەیە شێوازی حوکمڕانی بەرەو شکڵی تر لە کۆنفیدرالی یاخود لە فیدرالی لەوانەیە ئەمە هەنگاوێکی نزیکتر بێ لە ئەمری واقعەوە لە وەک لەوەی کە سنوور بگۆڕن لەسەر ئەساسی ئاینزا یاخود لەسەر ئەساسی تر. لە دەمی ئەگەری هەر گۆڕانکارییەکدا لە نەخشە سیاسیەکەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا شوێنێک بۆ کورد هەیە؟ بێگومان لەبەرئەوەی کورد لەسەر ئەرزی واقعە لەوێ وجودی هەیە و ئەزموونی پێشکەوتووی هەیە لە هەرێمی کوردستانی عێراق و لە ئێستاشە لە ئەمری واقعە لە ئەرز لەسەر ئەرز لە سووریا وجودی هەیە. لە دوو ئاڕاستەیا باس لەمە ئەکرێ ئایا کورد وەکو میلەتێک لە ئاستێکی بە ئاستە فراوانەکەی لەوانە نییە شتێک نزیک بێ لەوەی کە بڵێی ناوی بنێی کوردستانێکی گەورە دروست بێ بەڵام کوردستانێکی سەربەخۆ یا کوردستانێکی کۆنفیدراڵ لە لەوەی کە ئێستا سنووری عێراقە لەوانەیە لە نزیکترین حاڵەتیا بێ لە واقیعا و لە سووریاشا کورد لەسەر ئەرزی واقیع خۆ بەڕێوەبردنی هەیە و لەوە کەمتری نابێت کە ئێستا هەیەتی. بەڵام بە گشتی ئەگەر تەماشای بکەین کورد ئامادەیە بۆ ئەم گۆڕانکاریانە؟ کورد لەوانەیە لە کوردستانی عێراقا نزیکترین ئامادەیی هەبێ بۆی کە حکوومەتی هەیە ڕەشنووسی دەستووری هەیە، هێزی خۆپاراستنی هەیە و پەیوەندیی نێودەوڵەتی هەیە و بنەمایەکی ئابووری هەیە. ڕاستە ئەمانە لە ئێستایا قەیرانی بەخۆیەوە بینیوە، بەڵام پێم وایە ڕۆژئاوا ئەبینێ کە لەناو هێزەکانی عێراقا لەوانەیە کورد لە هەموان ڕێکخراوتر بێ و نزیکتر بێ بۆی کە خۆی بەڕێوە بەرێ. زۆر بە کورتی پێم بڵێ ئەو قەیرانانەی کە ئاماژەو پێکردن کە دەڵێی بەڵێ قەیران هەیە لە ناوخۆیا، ئەمە کاریگەری نەرێنی نابێ؟ بێگومان ئێستا گەم ئەمریکا بیەوێ یاخود هەر دەوڵەتێ بیەوێ پشتیوانی سەربەخۆیی کوردستان کە ئایا پرسیارێکە ئایا ئەم کوردستانە سەربەخۆیە لە ناو خۆیە ئاشتەوایی ئەبێت یاخود ئەم ئەم ڕووداوانەی کە لە ساڵی ڕابردووە لەسەر پرسی سەرۆکایەتی لەسەر پرسی دەستور چەقە بەستن یا بەرەو پێشەوە ئەڕۆن ئەبێ بمەململانێ و بە شێوازی دیپلۆماسی چارەسەرەکرێ یاخود کێشە ئەهێنێتەکایەوە ئەمانە حتمما بە جدی تەماشا ئەکرێ. لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا یەکێ لە کێشە دێرینەکانی تر کە هەیە کێشەی نێوان ئیسرائیلی و فەلەستینیەکانە، ئەڵبەتە لەسەر ئاستی جیهانیش بە کێشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ناسراوە. ئەمە کاریگەری دەبێ بەسەر دۆزی کورد لە ناوچەکەدا؟ بێگومان ئەکرێت لەوەی کە لە چ لایەک ئێمە تەماشایەکەین ئەکرێت کاریگەری ئەرێنی و نەرێنیشی هەبێ. لە نەرێنیەکە ئەوەیە کە ڕۆژهەڵاتی ناوەڕاست وڵاتەکان ئەزموونێکی لەو شێوەیە بۆ کوردستان هەیشوبهێنن بۆی کە ئیسرائیلێکی کە دروست ئەبێ لەبەرەوە هەر کێشەیەک لە ئیسرائیلا ببینرێ هەمان کاتە ئەمە درێژەکرێتەوە بۆی کە هەرێمی کوردستانیش بەو شێوەیە ببینرێ لەبەرەوە کە وەکو سەرچاوەی ناسەقامگیری بێ بەڵام لەلایەنە ئیجابیەکەیەوە بە نسبەت ڕۆژئاواوە بۆ نمونە بەلانێ بە ئەگە کوردستانێک دروست ببێ ئەگەر واقعێ بێتە پێشەوە کە ئەم سنوورانە هەڵوەشێتەوە، کورد وەکو هاوپەیمانێک ئەبینن نەک وەکو دوژمنێ. کاک سەرهەنگ زۆر سپاست دەکەم بۆ ئامادەبوونت لە کورد کۆنێکشنی ئەمڕۆدا. زۆر سپاست دەکەم. لەم ماوەی ڕابردوودا گەڕەکی سەدر لە پایتەختی عێراق توندوتیژییەکی زۆری بەخۆوە بینی، وەک هەرێز خەندان لەم ڕاپۆرتەدا باسی دەکا، ئێستا دانیشتوانی ئەم گەڕەکە شیعەی بەغدا لۆمەی ڕێبەرانی عێراق دەکەن لەو ڕووەوەی کە ناتوانێت وڵاتیان بپارێزێت. Malbat û cîranên Talib Casim Îsa diçin mala wî ji bo rêzgirtinê û behiya du kurên Îsa. Îsa karmendekê xwecihî ye yê hikûmetê. Wî du kurên xwe ji dest dan demê berî çend rojan trakek ya pir bi bombeya peqiye ve li bazareka qelebalix li taxa Sedr li rojhilata Bexdayê. Her duk zelam Muşteq temen 34 û Derxem yê 32 salî li dukana porbirînê bûn dema bombe peqiya. انا والد الشهيدين مشتاق طالب وضرغام طالب. Ez bavê her du şehîda me, Muştaq û Derxem Talîb her du bi peqîna otomobîlêk de hatin kuştin. Îsa li aliyê din yê bajarê bû demê ew êriş qewimî. Lê ew dibêje di heman dem de telefonek ji wî re hat kirin. Ew trak tenê çend metra dervey dukana wan ku li ser cada serekî ya rojhilata taxê ye peqiya. Dema Îsa gihişt ev malê ew rastî behiya kurên xwe bû. واحنا نناشد الحكومة العراقية. Em bangî li hikûmeta Iraqê dikin. Heta carekê bibînin van êrişên berdewam dibin û kesên bêguneh armanc dikin, êdî rawestînin. Rûniştvanên taxa Sadr dibêjin tiştekî baş ji aliyê hikûmetê nayê, bes xirabî. Êrişa yazdeh meha pênc nîşana destpêka pêlekadiya tundûtîjiyan bû ku pitir ji 200 Iraqiyan li nav û dervey Bexdayê di heftiya borî de hatin kuştin. Ew jî bû egera çendîn malbatên dilşiketî wek malbata Îsa. Bi rastî taxa Sadr yek ji wan taxane yên ku her gav tête armanc kirin. Ev bajêre her gav demê siyasetvan li gelê kirêk nekevin ji aliyê terorîstan ve têt armanc kirin. Siyasetvanên niha çi caran nûênertiya rûniştvanan nakin. Lê roja sêşembê behîdaran seredana mala Îsa ya sêjûrî kirin. Îsa dibêje ew bi rêveberiya Iraqê tawanbar dike ji ber ku nikarin bersîngê van êrişan bigirin ya ku kurên wî tê de hatin kuştin. أولاد عمي مشتاق و Pismamên min Muştaq û Derxam gelek mirovên baş û rêzgirtî bûn. Wan bekaloryosa xwe hebû lê weke barbaran li dukana sertiraşînê kar dikir. Wan karên hikûmetê nedikirin. Taxa Sadr yê Şîa ku 2 milyon û nîv rûniştvan hene ya bûye cihê xirabtirîn tundûtîjiyê lê demê êrişên rêxistina Dewleta Îslamî li ser hemwelatiya xurtir bûye ku her dihêt û erdî li Iraqê jî dest dide. Lê cadên serekiyên vî bajarî posterên reş bi dîwaran ve hatin kirin û nav û wêneyên pitir ji 80 qurbaniyan lê dayne yên li heftiya borî hatin kuştin. Êrişên ser bi taxa Sadr bi taybetî bandoreka nerênî li ser aramiya Bexdayê dike û nerazîbûna gelê taxê kûrtir dike. Ew dibêjin demekê dirêj bi rengekê aborî û civakî ji aliyê hikûmetê ve hatine piştguh xistin. Herêz Xendan, Dengê Amerîka. Doktor Necmiddîn Kerîm parêzgarê Kerkûkê di serdana xwe de ji Washingtonê re bû mêvanê Dengê Amerîka û Heyder Kerîm di hevpeyvîna xwe de bi wî re pirsa mijara serekî ji serdana wî kir û kombûna wî bi karbidestên Amerîkî re gelo li ser çi bû؟ ئەوەی ئێمە تەرکیزمان لەسەر کردووە کە بە نسبەتی کەرکووکەوە یعنی کەرکووک پێشمەرگە توانیوێتی بە باشی بیپارێزێ. کێشەی گەورەی کەرکووک ئەوەیە کە بەغدا لە ڕووی ئیداریەوە دەستێکی زاڵی بەسەردا هەیە. جاران کاری ڕەگەزپەرستی سەدام کە بە ئاشکرا و بە زۆر ئەیکرد ئێستا بە شێوەیەکی تر ئەکرێت. بۆیە ئێمە تەرکیزمان لەسەر ئەوە کردووە کە ئێمە ئەبێ کەرکووک لە بەغدا جیا بکەینەوە. هەڵوێستی ئەوان بەرامبەر بە کەرکووک و بەرامبەر بەو بۆچوونانەی ئێوە چی بوو؟ ئەوەڵەن هەڵوێستی ئەوان بەرامبەر بە کەرکووک بە تایبەتی سەرکەوتن دژی داعش زۆر یعنی کەرکووک بە نمونە ئەهێننەوە لەو ڕووەوە. تەنانەت یعنی باسی ئەوەیانە کرد چۆن لە 2014 داعش بۆ هەر کوێ چوو ویستی و گرتی بۆ نەیتوانی لە کەرکووک لەو خەتەی کە ناوچەی حەویجەی لێ دەرکە نەیتوانی بێتە پێشەوە. یعنی ئەمانە هەمووی گرنگ بوو لەلایەن، بەڵام بە نسبەتی وەزعی عێراق بە شێوەیەکی گشتی ئێستا ئەم ئیدارەیە غەمی یەکەمی ئەوەیە شەڕی داعش بکا. پێشتریش ئاماژەت بەوە کرد کە ئەتانەوێ پارێزگای کەرکووک لە بەغدا جیا بکەنەوە، دەتانەوێ بە ڕفراندۆم بێ چۆن بێتن؟ یەکەم شت ئێمە چ خێرێکمان لە بەغدا بینیوە؟ دامەزرانن لە بەغداوە دێ بۆم باس کردی سەدەها شەریکەی نەوت هەر لەم بەینەیان نزیک. 500 زیاتر هاتبوو، ئێمە بە زۆر وتمان قەبووڵی ناکەین نابێ بێ. خەڵک نەقڵەکەن. هەمووی لە نەتەوەیەکی تایبەتییە زیاتر، نەتەوەی تورکمان و کورد زۆر بێبەشن لەمەدا. ئێمە حەقی پترۆدۆلارمان هەیە، ئێمە لە 2013 سەتا بیستی موستەحەقاتی خۆمان وەرگرتووە، 2014 و 2015 یەک دینارمان وەرنەگرتووە، ئەوە مانگی پێنج خەریکە تەواو ئەبێ ئێمە موستەحەقاتی هیچمان وەرنەگرتووە نەک هەر پترۆدۆلار بەڵکو هی پەرەپێدانی پارێزگاکانیش، بەڵام بە پارێزگاکانی خوارووی عێراق هێدەن. ئێمە چ هۆیەک هەیە ئێمە لەگەڵ بەغدایە بمێنین، بۆیە ئێمە ئەبێ خەڵکی کەرکوک لە ڕێفرەندەمێکا بڕیاری ئەوە بدات ئیتر چ بێتەوە ناو هەرێمی کوردستان چی هەرێمێکی سربەخۆ بێت بۆ فترەیەکی ئینتقالی لە دوای ئەوە سێ ساڵ بێت چوار ساڵ بێت لە دوای ئەوە بڕیاری نهایی بدات وەکو هەرێمێک ئەمێنێتەوە یا ئەچێتە سەر هەرێمی کوردستان؟ ئەو هەرێمە سەربەخۆیە کە باسێکی ئایا کاربەدەستانی هەرێمی کوردستان بۆچوونیان چییە لەوە؟ باس باستان کردووە لەگەڵ ئەوانە یان نا؟ من لە زۆر شوێن باسم کردووە، لە هەموو کەسیش ئەپرسم ئایا ئێوە ئەگەر ئەوەندە کەرکووکتان خۆشەوێ، ئەوەندە دڵتان بە کەرکووک ئەسووتێ، کەرکووک هەر کوردستانە یەک کوردیشی تیا نەمێنێت، ئەوە با با ڕوون بێ لە لای هەموو کەس. بەڵام تۆ قەبووڵەکەی کەرکووک لە ژێر دەستی ڕژێمێک بێت، خەڵکت بۆ دابمەزرێنێ، تەعریبت بۆ بکا، هەموو کارێکت بۆ بکا، هەر لەبەر ئەوەی ناتوانی بیخەیتە سەر هەرێمی کوردستان، ئەگەر ئەیتوانین بیخەینە سەر هەرێمی کوردستان با ئەمڕۆ بیکەین، بەڵام ئەگەر ناتوانین با بیکەین بە هەرێمێکی سەربەخۆ بۆ ماوەی چەند ساڵێک. بەیان مادەی 140 لە 2005 ەوە دەنگی لەسەر دراوە، هیچی پێ نەکراوە، بە عەکسەوە شتەکان بەرەو دواوە ئەڕوا و پێش ئەوەش بە ساڵێک مادەی 58 هەبوو هی حکوومەتی ئینتقالی. یەعنی پانزە بۆ شانزە ئەوە لەوێ یعنی تقریبا تۆ دوانزە ساڵە هیچت بە هیچ نەکردووە هیچت بە هیچ نەکردووە جا کە ئەم مەوزوعە بەو شێوەیە باسەکەی خەڵکی کەرکک زۆر باشی تێئگات ئەڵێ ئێمە بەدە واریداتی خۆمان بەدەست خۆمان بێ دامەزراننمان بەدەست خۆمان بێ بۆ ئەوەی بە شێوەیەکی دادپەروەرانە لە بینی کورد عەرەب تورکمان بە هەموو شێوەیەک دوای ئەوە ئێمە تورکمان و عەرەبیش ئەبێ بەشدارکەین لە بەڕێوەبردنی شارەکەدا و هەرێمی کوردستانیش زۆر زۆر تەبیعیە یانی نزیکترە بێ لە کەرکوک بەو شێوەیەی کە ئێستا هەیە. داهاتی ئەو نەوتە دەچتە خەزینەی کێوە؟ تا چەند ئێوە لە داهاتی ئەو نەوتە سوودتان وەگرتووە؟ ئەم هەموو ساڵانەی کەوا نەوتی کەرکوک عێراق دەری ئەهێنا تا ئەو ڕۆژەی داعشیش هاتووە کەرکوک هیچ بڕیارێکی نەبووە و حکوومەتی عێراق بە پێچەوانەی دەستووریشەوە بە هیچ شێوەیەک ڕاوێژی بە کەرکووک نەکردووە کە چی بکرێ و ئەمانە. تا ئێستاش بە دەها، بە سەدەها خەڵک لە بەغداوە دائەمەزرێت، نەتەوەی کورد 7% کەمترە ئێستا ئەمڕۆ لە شەریکەی نەوتی باکوور. لەبەر ئەوە ئەگەر خەڵک وابزانێ ئەمڕۆ لەبەر ئەوەی بەشێکی نەوتی کەرکووک هەرێم دەری ئەهێنێ و ئەینێرێتە دەرەوە و ئەیفرۆشێ، کەئەنەما ئەمە هەرێم دزی لە کەرکوک ئەکا ئەمە ڕاست نیە. ئەوەی ئەمڕۆ هەمانە ئێستا کەرکوک بەشێکی نەوتەکەی لە سەتا چلی لە ژێر دەستی شەریکە نەوتی باکورە دەرهێنانی نەوت ئەوەی سەتا شەستەکەی تری هەرێمی کوردستان بەڕێوەی ئەبا بە واستەی شەریکەی کارەوە. لەگەڵ ئێمەیا ڕێکەوتن کەوا پارەی پیترۆدۆلارمان بدەنێ وەکو باسم کرد داویانە. دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکوک زۆر زۆر سپاست دەکەین. Belê temaşevanê hêjan ev beşek bû ji hevpeyvînê lê hûn dikarin li ser malpera Dengê Emerîka li dirêjayiya vê hevpeyvînê temaşe bikin. Lê li Emerîka jî di kampênê hilbijartina serokatiya Emerîka hin karên tund derketine hewlê ji aliyê piştgirên kandîda ve ku bûne cihê metirsîn û lêpirsînê Dexîlê Şemo roniyê dide ser van kêşeya di raporta xwe de. Tûrebûn û heza guherînên dramatîk xala hevpişka piştevanên Donald Trump yê Komarî û Bernie Sanders yê Demokrat in. Heta berî çend rojan tirsa mezin bi tinê ji îhtîmala bêserûberiyê bû di Kongreyê Giştiyê Komariyan de ji ber cudahiyên rêberên partiyê digel Trump. Lê niha di berokê Demokratan de derz peyda bûye. Piştevanên Sanders ji rêberên partiyê tûre bûn li Kongreyê Wîlayeta Nevada. Cudahî li ser proseyê destnîşankirina nûnerên partiyê bû ji bo Kongreyê Giştî ku dê. Biryarê bide kî bibe namzedê wan ji bo hilbijartinên serokatiyê. Ev rengên tundûtîjiyan gelek caran nebûne. Li sala 1968 ê li Kongreyê Demokratan li Chicago nerehetî bûn. Li 2004 ê nerazîbûn û xwepêşandanan Kongreyê Komariyan bê serûber kir. Lê di hilbijartinên pêşîn û civînên partiyan de ev sal tundûtîjî berçav in. Dijberên bîr û bawerên Trump zor in, lê Chicago, North Carolina û Ohio nerazîbûyan civînên wî aloz kirin. Lê niha çavê her kesî li ser Demokrata ye. Bersiva Sistiya Sanders û dana rewayiyê ji tûrebûna piştevanên xwe re li demê şermezarkirina karên tundûtîjiyan vê pirsyarê tînte pêş. Kî dibêje li Kongreyê Demokratan karên bi vî awayî dubare nebin? Hevrika Sanders Hillary Clinton gelek li ser xwe kempêna xwe birêve dibe li demê ku bîrmendên Demokratan hîvî dikin Sanders karî ji yekgirtina Demokratan re bike û ew pêk ve rêka Koşka Spî li pêş Trump bigirin. She has some work to do, but so does Senator Sanders. Karê giring pêşiya wê û Sanders e. Berpirsariya pêşîn ya komkirina piştevanan bi stûyê Sanders de ye. Hêşta ne zelal e ka eger Trump yan Sanders yan Hillary wê bibin namzedên Komarî û Demokratan. Digel wêna jî pirsa mezin ew e ka eger ew ê bikaribin piştevanên xwe kontrol bikin yan jî eger aydilojiyên wan bi sernekeftina wan bi dawî bên. Dexîlê Şemo, Dengê Amerîka. Stêra Elmanî ya futbolê Mesûd Ozel lîstekvanê tîma Arsenal serdana kampa Zaterî ya penaberên Sûrî li Urdinê kir da ku rewşa penaberan bişopîne. Revîndoskî girîngiyê ya vê serdanê di raporta xwe de diyarî we dike. Kampa Zaterî li ser sînorê Urdun û Sûriye ye û raportên dawî didin zanîn bûye mal ji bo 80,000 penaberin Sûrî. Lîstikvanê ku li naverastê dilîze, zarokên penaberin Sûrî dît û wêne digel wan girtin. Wî her wisa lîska futbolê digel wan kir li ser yarîgeha futbolê bi navê Norway Football Field Anko Yarîgeha Futbolê ya Nerwîc. Ev nav lê hate kirin piştî rêxistina futbolê ya Nerwîcî û hikûmeta wê alîkariya kampa Ze'terî kir. Em keyfxweş în ew hate vêrê. Em ji lîska wî hez dikeyn. Ew hate vêrê da me bibînît û digel me bilîze. Ew lîstikvanekî astbilind e. Lîstikvanê 27 salî top û kulav dan zaroka. Li aliyê din keçin kampê jî derfet heye fêrî lîska futbolê bin. Xalî El Xefarî keçan fêrî futbolê dike. Ew dide zanîn ku lîska futbolê jiyana keçin kampa Ze'terî guhartiye. Van keçan çi agahî li ser lîska futbolê nebû. Li Sûriyê keç şarezayî futbolê nîne. Lê li vê kempê pêşketinek heye û em dibînîn ku kiç zêdetir bi futbolê keyfxweş in. Ez gelek ji futbolê hez dikim. Hêviya min ew e ez tê de bihêz bibim. Spasiya rahênerên xwe dikim yên ku min fêrî futbolê dikin. Hêjayê gotinê ye ku Ozil hatibû dawetkirin bo seredana Kempa Ze'terî ji aliyê birêveberê Rêxistina Futbolê ya Urdun û her wisa berbijarê berê yê Serokatiya FIFA Mîr Elî Bin El Husên. Revîn Doskî, Dengê Amerîka. یاری یاری فوتبۆڵیش یەکێکە لە یاریە خۆشەکان و بەتایبەتی بۆ ئاوارەکان ئەتوانن کاتێکی بەسوودی لەگەڵدا بەسەر بەرن. تا ڕۆژی سێشەمەی داهاتوو و بەرنامەیەکی نوێی کورد کۆنێکشن هەر شاد بن. بمینن دخێر و خوشی بن.